بەراوردێک بکەین، نەک بەراورد، با باشترین پێکهاتەی ئەو ساڵ دیاری بکەین. باشترین پێکهاتە لە کۆی هەموو خولەکان و چامپیۆنز لیگیش. خولەکان و چامپیۆنز لیگ با پێکهاتەکە دیاری بکەین. با پێکهاتەکە لە گۆڵ پارێز دەست پێ بکەین لەم بەش. یەکەم جار دەمێ بپرسم پێکهاتەکە چۆنە formation ەکەی چۆنە؟ 4-4-3-3. 4-3-3. 4-3-3 باشترین پێکهاتە بە ڕەئی من یانی بە پێی ئەو دەست یانی لە هەر دەتوان بڵێم لەم وەرزەدا لە خولی فەڕەنسی، پریمەرلیگ، خولی ئیسپانی و بە شێوەیەکی گشتی چامپیۆنزلیگیش ئەمە پێکهاتەکەی منە کە ئەو پێکهاتەیەم زۆر زۆر بەدڵە هەڵم بژاردووە باشترینەکانی ئەم وەرزەنە ئەم ساڵ. زۆر باش. گۆڵ پارێز داڤید ڕایس قسەی تێدا نییە. باش. سالیبا و ئۆپیمیکانۆ بایرن میونخ بەڕاستی زۆر باش بوو. لە باڵی ڕاست خوسانۆف دادەنێم. خوسانۆف. خوسانۆف بەڕاستی لە دوای دەتوان بڵێم ها لە دوای گواست لە دوای پێکانەکەی ستۆنس و ئەم یاریزانانە بەڕاستی خوسانۆف زۆ زۆ کاری یانی یاریەکی زۆ زۆ نایابی کردو لە ماوەی ئەو دوو مانگ سێ مانگەیە بەڵام ئیدی بێبەختیەکەی مانچستەر سیتی لە چامپیۆنز لیگ نەما و کۆمەڵێک شتی تر خوسانۆف زۆر زۆر باش تەنانەت بەرامبەر یاریەکەی ریال مەدریدیش زۆر باش بوو. زۆر باش. یعنی کەم یاریزانی وەکو خوسانۆف جەستەیەکی بەهێز و خێراییەکی هەبێت بێکەوە وتمان گۆڵپارێز داڤید ڕایا، سالیبا، ئۆپیمیکانۆ لە پێشیەوە و لە باڵی ڕاست خوسانۆف دادەنێم، لە باڵی چەپش نۆنۆی پاریس سان جێرمان. زۆر باش. لە هێڵی ناوەڕاست ڤیتینیا، دیکلان ڕایس، ڤاڵڤێردی. پێدری تیا نییە؟ پێدری ئەم وەرزە نا. ئەم وەرزە نا. ئەخ باشە پێدری تێدا نییە، ڤاڵڤێردی تیایە. بەڵێ. تۆزە کێشەیە ئەو بڕیارە چونکە ڤاڵڤێردی. پێدریم زۆر زۆر بەدڵە. ڤاڵڤێردی کەی باش بوو کاک لەیز ئەخر ئەوە کێشەیە ئەو قسەیە چونکە ڤاڵڤێردی ئەو کاتە باش بوو کە ئالۆنسۆ ڕۆی ئەربیلوە هات لە کامەش یاری تا ئاستی گەڕاوە ئەو یاری مانچستەر سیتی بوو تۆ وەرزێکی تەواو لەسەر ئەوەندە حساب دەکەی. بە شێوەیەکی گشتی من پێکهاتەکەی من پێویستی بە ڤاڵڤێردیە ڤیتینیام هەیە بۆیە پێدری بەشداری پێ ناکەم و دیکلان ڕاستش لەبیر نەکەین کۆڵەکەی یانی چۆن دەڵێن ئێنستای 2009 بوو ئێنستای 2009 بۆ بەرشلۆنە دیکلاین ڕاستش بڕاستی یەکێکە لە باشترین ناوەڕاستکارەکانی جیهان. هیچ لە ئێستادا بڵێ هیچ قسەی ئەمە پێکهاتەکەی منە. لە پێشەوە لە باڵی چەپی یاریگای هێرش لە باڵی چەپ لە هێرشبەری گڤارا و لە باڵی ڕاستیش لامین یاماڵ و لە سەرەڕمیش هاری کین. لامین یاماڵ دانا ئۆلیسێ دانەناوە. ئۆلیسیم دانەناوە. هەست ناکەی ستەمت لە ئۆلیسێ کردووە؟ ئۆلیسی بەڕاستی یاریزانێکی تاو تاو نایەبە یعنی تەمەنا دەکەم ئەم یاریزانە بە درێسی بەرشلۆنە بە درێسی ڕیال مەدرید ببینم. سێ وەرزن بەشداری نزیک 55 گۆڵی. بەڵێ بەڵێ بەڵام لە یاری پێش کۆتایی لە یاری دووەم بەرامبەر نۆنۆ بەڕاستی عەجیب بوو. ئەو یاریزانە زۆر خراپ بوو. ئێمە لامین یاماڵمان بینیوە بەرامبەر نونۆ. تۆ بۆ چێ حساب دەکەی کاک لەیس؟ ئەم وەرزە لامین یاماڵم پێ باشتر.